بسم الله الرحمن الرحيم الحمد لله الصلاة والسلام على رسول الله محمد وآله وصحبه ومن اهتدى بهداه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. لە تەفسیری سوڕەتی ئال عیمڕان گەیشتینە ئایەتی 195، کۆتا لاپەڕە و کۆتا دەرسی سوڕەتەکە، کە دوای کۆمەڵێک دوعا کە گوتمان ئەو کەسانە دەیکەن و دەیڵێن کە خوای گەورە لە قورئاندا بە عاقڵ و ژیر طبعا ناوی بردوون، دوای ئەوەی کە سەیری دروستکراوەکانی خوای پەروەردگار دەکەن و حیکمەت و دانایی خوای پەروەردگاریان زیاتر بۆ دەردەکەوێ، دەگەنە ئەنجامێک، دەگەنە نەتیجەیەک کە لە هەموو بارودۆخەکاندا بە پێوە بن، بە دانیشتنەوە بن، ڕاکشاو بن، یان خەریکی هەر ئیش و کار و معامەلەیەکی بن، خوای پەروەردگاریان لەبیر بێ و هەمیشەش لە بەرامبەر خوای پەروەردگاردا ئەو دوعایانە دووبارە دەکەنەوە. ئەوانە کێن؟ من گوتمان ئەو کەسانەن کە خوای گەورە پێی گوتوون عاقڵمەند، ژیر، و هەروەها کە دوعا و پاڕانەوەکانیشیان کردن، بەبێ گومانی نەتیجەی دوعا و پاڕانەوەکان ئەو ئایەتەیە کە ئێستا دەیخوێنین کە خوا جوابی دوعای هەر کەسێک دەداتەوە کە لە دڵەوە تەبعەن دوعای بکا، ئەوە یەک، و پاشان دوعاکانیشی بەردەوام بن، بەردەوام تیکراریان کاتەوە کە ئەو مەجموعە دوعایانە یا کۆمەڵە ئایەتانە پێغەمبەر صلی اللە علیه وسلم لەو کاتەیەوە کە بۆی هاتبوونە خوارێ بەردەوام شەوانە کە هەڵدەستایەوە لە شەو نوێژ پێش ئەوەی هەستێت لە جێگاکەی خۆی ئەو ئایەتانەی دەخوێندن و دوعاکانی دووبارە دەکردنەوە. جا ئایەتەکە ئەوەی ئەمڕۆ دەفەرمێ فاستجاب لهم، فاستجاب لهم یعنی وەڵامی پاڕانەوە و دوعاکانی دانەوە ربهم پەروەردگاریان. فاستجاب، فاستجاب یعنی وەڵامی دانەوە، فاستجاب لهم وەڵامی ئەوانی دایەوە ربهم پەروەردگاریان. ئەوجار پێی گوتن چی؟ ئەنی بێگومان من لا أضيع، لا أضيع یعنی نافەوتێنم، بە زایعی نادەم، بە هەدەری نادەم، عمل عاملین، عمل، عمل یعنی کرداری، عاملین هیچ کردارکەرێک، منکم لە ئێوە، من ذکرین کەسەکە نێر بێت ئەو ئونثا یا مێ بێ، کەسەکە نێر بێ یا مێ بێ. جا دەفەرموون ئەو ئایەتە کاتێک هاتە خوارێ کە ئوم سەلەمە چوویە لای پێغەمبەر صلی الله علیه وسلم، گوتی پێغەمبەری خوا لە قورئاندا تەماشا دەکەم نابینم خوای گەورە باسی پاداشتی ئافرەتانی کردبێ. ڕێک ئەو ئایەتە هاتە خوارێ کە ئایەتەکە پێمان دەڵێ هیچ ئایەتێکی قورئانی پاداشتەکەی، حوکمەکەی تایبەت نیە بە پیاوان یا بە ئافرەتان، هەرچی حوکم هەیە ئەگەر فەرزەن ئەها سیغەکە شێوەی بەکارهێنانەکەی ڕوو لە پیاوانیش بێ حوکمەکە ئافرەتانیش دەگرێتەوە، و ئەو جێگایانەشی کە بە نمونە خیتابەکە لەگەڵ ئافرەتانە ئیلا ئەو حاڵەتانە نەبێت کە تایبەتن بە ئافرەتی، مەسەلەی عادەی و شیردان و هێندێک کردار هەنە بەس ئافرەت پێی دەکرێ، بەس ئافرەت دەتوانێ بیکا، ئەوانە نا، دەنا ئەحکامی دیکە کە لە قورئانێدا هاتوون، خۆ لەبەرەوەی جارێ بە حکمی ئەوەی کە قورئانی بەسەردا هاتووتە خوارێ پێغەمبەرە صلی الله علیه وسلم نێری نەبووە، وایە؟ و ئەو کۆمەڵانەش کە یەکەم جار قورئانیان وەرگرتووە زۆرتر لە پێغەمبەر صلی اللە علیه وسلم پیاوان بوون، پیاوان زۆرتر لەگەڵ پێغەمبەری خوادا بوون، بۆیە زۆرتر لە قورئاندا ضمیری مذکر و صیغەی مذکری بەکار هاتووە، دەنا ئەحکامی قورئانی و حەدیثی پێغەمبەر صلی اللە علیه وسلم تایبەت نییە بە پیاوی یا بە ئافرەتی، تەنانەت ئەو شوێنانەیە ها حەدیثی زۆرمان هەیە دەفەرمێ هەر پیاوێک ئەگەر ئافرەت بێ، یان پێغەمبەر دەفەرمێ پیاوێکم دی لە بەهەشتێ، دیگە ئافرەت بێ لە شوێنی پیاوەکەی هەمان حوکمە. بۆیە لە تەفسیرکردنەکەشدا کە دەگوترێ یعنی ڕەجول کە تەفسیری دەکەین بڵێین کەسێک باشە، و کە دەشگوترێ ئیمڕە مەرج نییە تەنها مەبەستی ژن بێ، جاری وایە یعنی کەسێک، بەڵام ئەوەی کە ئایەتەکەی جاری وایە لەسەر هاتۆتە خوارێ و حوکمەکەی لەسەر جێبەجێ کراوە یەکەم کەس دەگونجێ پیاو بووبێ یا ئافرەت بووبێ. جا ئەو ئایەتە کە هاتە خوارێ تەبەن کردی بە قاعیدە و کردی بە یاسا کە هەر پاداشتێک لە قورئاندا بۆ پیاوان باس کرابێ بۆ ئافرەتانیش باس کراوە، تەنانەت جیهادیش. ئەها خۆ جیهاد لەسەر ئافرەتان واجب نییە هەموو کاتێکی وایە، بەڵام چوون یا نەچوون ئافرەتان زۆر جار چوون. کە چوون بۆ جیهادش هەمان پاداشتی پیاوانیان دەستکەوتووە. بە نمونە هیجرەت و کۆچکردن لە مەکەیەوە بۆ مەدینەی بەس پیاو هاتن یا ژنیش هاتن؟ ژنیش هاتوون، هەر ژنێک هاتبێ ئەجری وەکو ئەجری پیاوەکەیە. با لە قورئانشدا گوترابێ والذین هاجروا، ها والذین، طبعا الذین اسم موصولە بۆ شێ بەکاردێ؟ بۆ مذەکەری لە ئەسڵدا بەکاردێ، وایە؟ هاجروا واوە واو ها پێ دەگوترێت جەمع، بۆ جەمعی مذەکەری بەکاردێ، بەڵام ئایا مەبەستی ئافرەت نییە؟ بێگومان. طبعا ئەوە هەموو ئیشکالەکانی ڕەواندونەتەوە کە لە قورئانەدا کاتێک کە ئاەتێک دەخوێنینەوە یا دەمانەوێت تەفسیری کەین و معنای کەین، دەبێت ئاگامان لێی بێ. یەکەم کە باسی سەبەب نزولەکەی دەکەین تەنها بۆ ئەوە باسی دەکەین لێی تێبگەین، دەنا تەنها ئاەتەکە هیچ ئاەتێک نییە تەنها تایبەت بێ بە شەخسێک و بە ڕووداوێکی دیاریکراو. وازحە؟ و هەروەها ئێمە ئیشمان بە معنای بە معنا گشتیەکەیەتی، معنا گشتیەکەی حسابی ئەوەی ناکەین سیغەی بەکارهێنانەکەی بۆ پیاوانە یا بۆ ئافرەتانە. هەرچی ئیماندار بێ شمولی هەموو حکومەکانی ناو قورئان و ناو فەرموودەی پێغەمبەری خوا دەکات صلی الله علیه وسلم. بۆیە خوا دەفەرمێ فاستجاب لهم، فاستجاب لهم وەڵامی ئەوانی دایەوە پەروەردگاریان. ئەوجار پێی گوتن چی؟ ئەنی بێگومان من لا ئوضیع یعنی نایفەوتێنم، بە زایعی نادەم، بە هەدەری نادەم، عمل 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 کرداری عامل هیچ بکەرێک منکم لە ئێوە، وایە؟ جا ئەو کەسە من ذەکەرین نێر بێ نێری نەبێ ئەو ئونسایە مێی نەبێ. واضحە؟ خوای گەورە پێمان دەفەرمێت بعضکم من بعض، هێندێکتان لە هێندێکتانن. هەرچی نێرینە هەیە لە کێ لەدایک بووە؟ لە مێینەیەکی بووە، وایە؟ و هەموو مێینەیەکیش بابەکەی چییە؟ ئەگەر دایکەکەی مێ، ئەی بابەکەی؟ بابەکەی نێرینەیە. بۆیە ئەو بەگژ یەکتریداکردنی نێر و مێ، ئەو بزوتنەوەی مێ مێینیزمە، فێینیزمە، چی پێ دەڵێن، کە تەبەنەوە دەستی کوفر و بێباوەڕیە کە دەیانەوێت نێر بەگژ مێ یا مێ بەگژ نێر داکەن. دەنا منطقە، یعنی ئافرەت مێ بێ دەزانێ بابی نێرە دژایەتی بکە، ها؟ یان کە بۆ خۆی ئەوەی دەیبێ هەر کچی دەبێ، ئافرەت کوڕیشی دەبێ، کوڕ وایە کوڕەکەی یا کچەکەی حتمما لای کەمی وەکو یەک خۆش دەوێن، ئەگەر کە زۆرینەی ئافرەت زۆر جار کوڕیشیان خۆشتر دەوێت لە کە بۆ خۆشیان مێنە، وایە؟ بۆیە ئەوە تەبعەن پێچەوانەی دینە. ئیسلام ئافرەت و پیاوی بە یەک چاو سەیر دەکات، تەکمیلە و تەواوکەری یەکترین. ئەو شتە بێتامانەی کە هێنراونەتە زۆر جار بە ناوی دینیش ها دەگوترێ کاتی خۆشی لە ئادەم لە ناو بەهەشتێشدا ئەوانەی دژە ئافرەتن یا دەیانەوێت جاری وایە ڕقی ئافرەتی سەبارەت بە دین دروستکەن، بە مەبەست دەڵێن حەوا یەکەم جار بە قسەی شەیتانی کردووە و بەڵام لە قورئانە داوا باس دەکا کە باسی تاوانباری دەکا باسی هەردووکیان دەکا، کە باسی زاڵمیەتی دەکا ها ربنا ظلمنا انفسنا، ئەوجا کە دەریان دەکا خوا هەردووکیان بەیەکەوە دەردەکات، هەردووکیان بەیەکەوە بە دەردەنێ، هەردووکیان بەیەکەوە فریویان خواردوە. بۆیە ئافرەت و پیاو تەواوکەر و تەکمیلەی یەکترین، هەر لە یەکترینە، هیچ مەنتیق نییە. بعضکم من بعض، هێندێکتان لە هێندێکتانن. فالذین هاجروا، جا هەر کەسێک ئەوانەی کە کۆچیان کردووە، ئەوە یەک کۆچیان کردووە لە کوێوە بۆ کوێ؟ کاتی خۆی لە مەککە بۆ مەدینە، یان ئێستا لە شوێنێک کۆچ دەکەی، لە شوێنێک دەڕۆی کە دینداریت پێ ناکرێ بۆ جێگایەکی دیکە کە بە ئازادی دەتوانی دینداری بکەیت. یان هێندێک لە عولەما دەفەرموون هیجرەتی ئێستا ئەوەیە کە ئینسان واز لە تاوان بێنێ، لە گوناه بێنێ، بەرەو چاکەکاری بێ. وأخرجوا من دیارهم، و ئەوانەی وەدەرنران، دەرکران لە ئاوەدانیەکانیان، ئەوە دوو. ئەوجار وأوذوا في سبیلی، ئەزیەت دران، ئازار دران، ئەشکەنجە دران، في سبیلی لە پێناوی من، لەبەر خاتری پابەندبوونیان بە شەرع و ڕەزامەندی من، یعنی ئامادە نەبوون واز لە دینی من بێنن بۆیە سزایان دان. ئەوە سیفەتێکی دیکە. وقاتلوا و هەروەها شەڕیشیان کرد لە پێناوی خوا لەگەڵ بێباوڕان و کافراندا، ئامادە بوون کافران و بێباوەڕان لە حاڵەتی حەرب و شەڕدا بکوژن، ئەوجار وقتلوا خۆشیان کوژران. تەبعەن هەموو سەحابە کوژراون؟ نا، بەڵام ئامادە بوون. بکوژرێن. مەرج نیە هەموو موسڵمانێک بکوژرێ وایە؟ بەڵام هەموو ئیماندارێک دەبێ ئامادەیی تێدا بێ ئەگەر گەیشتیە ئەو ڕۆژەی کە پێویست بوو لەسەر دینەکەت و مەبدەئەکەت شەڕکەی لەگەڵ کەسێکی بێدیندا دەبێ ئامادە بێ بیکەی. جا ئەگەر نەشت کرد خوای گەورە ئەجرەکەت بۆ دەنووسێ ئەگەر لە دڵەوە ڕاست کەی. مەرج نیە هەموو کەسێک شەهید ببێ و بکوژرێ بەڵام کە ئامادەی شەهادەتت هەبوو وەک ئەوەی وایە شەهید بووبی جارێکەش باسمان کرد ها دەرسەکانی پێشووتر هەر کەسێک ئەو سیفەتانەی تێدا بێ فالذین هاجروا ئەوانەی کۆچیان کردووە و بە دڵنیاییشەوە دەکرێ بڵێین ئەوانەی ئامادەن کۆچ کەن ئێمە کۆچمان نەکردووە بەس ئەگەر ڕۆژێک هاتە پێشێک کە پێویست بوو تۆ شارەکەی خۆت گەڕەکەکەی خۆت مەنتیقەکەی خۆت بەجێ هێڵی بەڵام لەبەر خوای ها ئیستعدادت تێدا بوو و هەروەها ئەگەر دەریان کردی یعنی مخەیەر کرای لە بینی ئەوەی واز لە دینەکەت دێنی یان واز لە نیشتیمانەکەت دێنی دینەکەت خستە پێش نیشتیمانەکەتەوە و هەروەها ئەزیەتیان دای ئەزیەتی نەفسی جەستەیی تانە و تەشەر لێدان بەڵام قبوڵت کرد لە پێناوی چێ لە پێناوی خوا ئەوجار ئامادە بووی بکوژی و ئامادە بووی بکوژرێی لە پێناوی خوادا ئەو پاداشتەت بە دڵنیاییەوە بۆ مسۆگەرە خوا دەفەرمێ هەر کەسێک ئەو سیفەتانەی بە فیعلی بەسەردا جێبەجێ بووبن یان ئامادە بێت ئەوانە بەسەر خۆیدا جێبەجێ کات ئیستعدادی ئەوانەی هەبێ لأکفرن عنهم بە دڵنیاییەوە سوێند بێ ڕەشکەینەوە لەسەریان سیئاتهم هەرچی خراپەیە هەرچی تاوانە کە زۆر جار گوتمان کە دەگوترێت سیئات یعنی گوناهی گچکە دەنا ئینسان ئەگەر هیجرەتیش کا ها هێندێک کەبائیر و گوناهی گەورە هەن بە تایبەتی حەق الناس و مافی خەڵکی پێویستی بە تەوبەی تایبەت و و بەگێڕانەوەی حەقی ئینسانەکانەوە هەیە بە دڵنیاییەوە ڕەش دەکەمەوە خوا دەفەرمێت لەسەریان هەموو خراپەیەک ئەوە یەک. چاکەی دووهەم، ولأدخلنهم، وە بە دڵنیاییەوە سوێند بێ دەشیانخەمە ناو جنات چەندان باخ چەندان بەهەشت کە تجری دەڕوا من تحتها بەژێر هەر باخێکدا الانهار چەندان ڕووبار. ئەوە دوو. هەر ئەوە نە خوا لە گوناهەکەت خۆش دەبێ کە لە گوناهەکەت خۆش دەبێ یعنی لەسەر گوناهەکەی سزات نادا بەوەی کە سزات نادا لێت ناگەڕێ دەشتخەمە ناو چەندان نەک یەک چەندان باخ و بەهەشت کە بەژێر هەر باخێکیشدا دەڕوا چەندان ڕووبار کە ڕووبارەکانی بەهەشت خواردنەوەکانی بەهەشتێ هەمووی بە ڕووبارە جگە لەوەی کە بە سوراعی و پەرداخیش لەسەر ڕێگاکان و مەمەڕەکان دانراون ئینسان دەتوانێت بیخواتەوە بەڵام بەناو هەر باخێکیشدا ها ڕووباری ئاو هەنگوین شەڕاب شیر دەڕوا ئەوجار ثوابا ئەوە پاداشتێکە من عند اللە لەلایەن خواوە پێتان دەدرێ خوا دەیبەخشێ ئەوجار واللە خوا عنده لایەتی حسن الثواب حسن الثواب جوانترین پاداشت یعنی ئەوەی کە ئێمە دەڵێین باخ تەنها بۆ ئەوەی تۆزێک لە مێشکمان لە تێگەیشتنی ئێمە نزیک ببێتەوە ئەو باخانەمان بێنە پێش چاوی کە لە دنیادا دیومانن وایە بەڵام دەکرێت باخی بەهشتێ و باخی دنیاە بەیەکەوە بەراورد کەین بێگومان نا کە باسی ڕووباری دەکرێت لە دنیاشدا بڕۆ سەر ڕووبارێکی ساف و خاوێن لەزەت و خۆشی لێ دەبینی وایە ئەو بەس بۆی یعنی ئەو ئەوەی تۆ دیوتە ئەوە بێتە خەیاڵت دەنا کە باز دێتە سەر باسی بەهشتێ هەرچی لە بەهشتێدا هەیە شتانێکن ما لا عین رأت هیچ چاوێک نەیدیون ولا اذن سمعت بە بیستنیش کەس بۆی باز نەکراون ولا خطر على قلب بشر بە وەسوەسە و خودخوشتەش بەسەر دڵی هیچ کەسێکدا نەهاتوون بۆی هەر شتێکی بەهشتێ ئەتۆ بێنە لە مێشکی خۆتدا لێکی دەوە هەرچی تۆ بیری لێ دەکەیەوە هەو نییە هەرچی بە خەیاڵی تۆدا دێ لە جوانی هەو نییە زۆر لەوەی جوانترە کە ئینسان تەسەوری دەکا بۆیە واللە عنده خوا لایەتی حسن الثواب جوانترین پاداشت. فاستجاب لهم وەڵامی ئەوانی دایەوە کامانە ئەوانەی کە ئەو هەموو دوعانیان کردن چەند جار ڕەبەنای تێدا بوو ربنا ما خلقت ربنا إنك ربنا إننا سمعنا وایە ربنا فاغفر لنا ربنا وآتنا هەر کەسێک علەما دەفەرموون هێندە دوعای دووبارە بکاتەوە حتمما خوای گەورە وەڵامی دوعای دەداتەوە یەکێکیش لە ئەدا یعنی لە ئادابەکان. و لە مەرجەکان و لە ئیشارەت و ئاماژەکانی قبوڵ بوونی دوعا ئەوەیە کە ئینسان لە دوعاکردن بێتاقەت نەبێ وەڕەز نەبی. داواکاریەکت هەیە لە خوای نەک جارێک هەموو ڕۆژێ یان چەند جار دووبارەی کەوە خوا هەر حەزی لێیە خوا هەر پێی خۆشە و خوا هەر دڵی خۆش دەبێ. ئەوە نییە وەکو خەڵکی دنیای جارێک داوای لێ بکە لەوانەیە تۆزێک وانە بە ڕوویەکی خۆش جوابت داتەوە بەڵام تۆزێکی کە بڕۆ داواکاریەکە دووبارەکەوە لەوانەیە لێت تووڕە بێ. بەس خوا بە عەکسی هەموو دەسەڵاتدارەکانی دیکەی دنیایە ئەگەر لێی نەپاڕێیەوە ئەگەر داوای لێ نەکەی لێت تووڕە دەبێت. بە عەکسەوە هەتا دوعای لێ بکەی و لێی بپاڕێیەوە ئەنی خۆت بە موحتاجتر دەزانی بۆ خوا و خوای گەورە چاکتر جوابی دوعاکەت دەداتەوە وەڵامی دوعاکەت دەداتەوە. بۆیە ئیمانداران و ژیرەکان ئەو هەموو ربنا ربنا ئەو هەموو دوعانە بەسەر یەکەوە دەکەن. بۆیە خوا دەفەرمێ فاستجاب لهم وەڵامی دانەوە پەروەردگاریان فەرمووی ئەنی ها قسەکەی خوا ئەنی بێگومان من لا ئوضیع نایفەوتێنم بە زایعی نادەم بە هەدەری نادەم هەموو مەعناکانی هەر یەک شتن عەمەلە عەمەل کرداری عاملین هیچ کەسێک لەو کەسانەی کە کردار دەکا منکم لە ئێوە جا من ذەکەرین ئەو کەسە نێر بێ یان مێینە بێ بعضکم ئێوە هێندێکتان لە هێندێکتانن نێرینە لە مێینەن مێینەش لە نێرینەن فالذین هاجروا ئەوانەی کۆچیان کرد وأخرجوا دەرکران من دیارهم لە ئاوەدانیەکانیان وأوذوا في سبیلی ئەزیەت دران و ئەشکەنجە دران لە پێناوی من وقاتلوا شەڕیان کرد کوشتاریان کرد وقتلوا کوژراشن یا ئامادە بوون بکوژرێن ئەوە لأکفرن عنهم بە دڵنیاییەوە ڕەش دەکەمەوە لەسەریان سیئاتهم هەموو خراپەکانیان ولأدخلناهم و دەشیان خەمە جنات چەندان باخ کە تجری دەڕوا من تحتها بەژێریدا الانهار چەندان ڕووبار ثوابا ئەوە پاداشتێکە من عند اللە لەلایەن خواوە ئامادەکراوە و تەوان بەس بە خواش ئامادە دەکرێ واللە خوا عنده لایەتی حسن الثواب جوانترین پاداشت. ئەوجار خوای گەورە بە پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیه وسلم و بە ئێمەش دەفەرمێ لا یغرنک با فریوت نەدەن با نەتخەڵەتێنێ تقلب الذین تقلب یعنی هاتوچۆکردن و ئاڵوگۆڕکردن و هاتنی یا ڕۆیشتنی کەسانێک لەسەر زەوی لە شارێک بۆ شارێکی دیکە لە وڵاتێک بۆ وڵاتێکی دیکە الذین کفروا ئەوانەی کە بێ باوەڕن فی البلاد لە شارەکاندا کاتی خۆشی تەبان کافرەکان زۆر جاری کە باسمان کردووە لە ڕووی نیعمەتی دنیایی زۆر جار یا زۆرینەی جارەکان نیعمەتی دنیاییان زیاتر لە بەردەستدایە وایە و ئەوەی دەستیشی دەکەوێت تەوان ئینسانی کافر ئینسانێک ئیمانی بە قیامەتێ نەبێ بۆ دنیاە دەژیێ ئەوەی دەستیشی دەکەوێت حەزی لێ لە دنیادا خۆشی لێ ببینێ وایە جا جاری وایە لە پێش چاوی تۆ بە نمونە کەسێک خوا پێی داوە بە خوا پێداویەکەی خۆی کۆمەڵێک ینی عرزکردن و خۆپیشاندانی هەیە زۆر جار ئینسان لەوانەیە ئەو هەستەی بۆ دروست ببێ با منیش هەوڵ دەم وەکو ئەوی هەم بێ بۆی وەکوی ڕابوێرم بە نمونە کەسێک لە وڵاتێک بۆ وڵاتێکی دیکە بەردەوام خەریکی گەڕان و پیاسە و بەڕێکردنی کاتەکانیەتی لە دنیادا بەخۆشی زۆر جار لەوانەیە ببێتە هۆکاری ئەوەی کە ئینسان لە دینداریەکەی سارد ببێتەوە یان هەوڵی ئەوەی بدا ئەویش وەکو کەسە بێدینەکەی وەکو کەسە بێ باوەڕەکەی بکا. بەڵام خوا دەفەرمێن نە لا یغرنک با فریوت نەدەن نەتخەڵەتێنێ تقلب الذین ئاڵوگۆڕ و هاتوچۆی ئەوانەی کە بێ باوەڕن فی البلاد لە شارەکاندا. ها کافرەکان بێ باوەڕەکان کە بە تەکەبور و خۆ بەزلزانینەوە لە شارێک بۆ شارێکی دیکە دەچن بۆ کەسابەت و خۆمان دەستکەوتی دنیایی و قازانجی دنیایی بەردەوام خەریکی تجارەت و بازرگانین یعنی ئەو سەرقاڵ بوون و مەشغەڵەتی بێ باوەڕانە ئەو هاتوچۆ و خۆ دەرخستنی بێ باوەڕانە با نەبێتە هۆکاری ئەوەی کە ئێوە فریو بخۆن بەچی بە دنیا یعنی واتان لێ بکا واز لە قیامەت بێنن سەرقاڵی دنیا بن چونکە ئیماندار بۆ کوێ دەژێ بۆ دنیاە بۆ قیامەتێ چەند بێگومان بۆ قیامەتێ دەژێ ها ئەگەر دنیایەکی 70 80 ساڵە. پێویستی بەو هەموو ماندوو بوونە بێ کە کەسە کافرەکە دەیکا؟ وایە؟ کە دڵنیاشە هەر دەمرێ، با بێ دینیش بێ، با ئیمانیشی بە زیندوو بوونەوە و بە بەهەشتێ نەبێ، بەڵام خۆ دەزانێ هەر دەمرێ. وایە؟ ئەی من و تۆ کە ئیمانمان بە قیامەت و بە ژیانی ناو بەهەشتێ هەیە، دەبێ چەند خۆ ماندوو کەین؟ بێ گومان دەبێ تەوان هەوڵی زۆرتر دەین، ئەگەر 56 ساڵ هێندەی بوێ، قیامەتێکی هەتاهەتایی بەبێ گومانی پێویستی بە زیاترە، بەڵام خوای گەورە تەوان فەزڵ و چاکەی لەگەڵ کردوین کە زۆر جار بە کردەوەی کەمتریش لێمان ڕازیە، لێمان قبوڵ دەکا، بە زاری وایە ئەو کەمەش ناکەین. بۆیە خوا دەفەرمێ لا یغرنک، با فریوتان نەدا، با نەتان خەڵەتێنێ، تقلب الذین، ئاڵوگۆڕکردن و هاتوچۆکردنی ئەوانەی کە بێباوڕن لە شارەکاندا. جا ئەوە هەر بۆ کەسێک نا کە کافرە، هەر کەسی دنیایش ئێستا کە دەبینی کەسێک خوا ماڵی داوەتێ بە ماڵەکەی وەک دەڵێ خۆشی ڕادەبوێرێ، بەڵام لە حەڵاڵ و حەرامی ناگەڕێتەوە، دەسەڵاتی داوەتێ بە دەسەڵاتەکەی خۆی هەڵدەکێشێت و خۆی عەرز دەکا، هەندێک چاکەی دنیایی لەگەڵ کراون، ئەو خۆ دەرخستنەی ئەوان با نەبێتە سەبەبی ئەوەی کە تۆش هەوڵ دەی وەکووی بکەی، وەکووی سەر خۆت سەرقاڵکەی بە دنیا، قیامەتت لەبیر چێتەوە. بۆ؟ چونکە خوا دەفەرمێ متاع قلیل، ئەوەی ئەوان ڕابواردن و خۆشییەکی کاتییە، خۆشییەکی کەمە، ثم پاشان مأواهم جێگاکەیان شوێنیان عند اللە مأواهم جهنم شوێنیان دۆزەخە، وبئس المهاد وە خراپترین شوێنێکیش کە ئینسان تێیدا بحەوێتەوە و تێیدا بمێنێتەوە جەهەنەمە، لە جەهەنەمی خراپترمان نییە. ئەوە باسی کەسێکیە کە بە دنیا و دەستکەوتەکانی دنیا قیامەتی لەبیر چووبێتەوە ها، دەنا مەبەستمانەوە نییە کە ئیماندار دەبێ لە ژوورێدا سجن بێ، بۆی نییە هیچ خۆشیەکی ببینێ، بۆی نییە بچێتە هیچ جێگایەکی یان هیچ سەفەر و گەشت و گەڕانێک بەسەر زەویدا بکا. گەڕان و گەشت کردن لەسەر زەوی ئەگەر قیامەتت لەبیر نەباتەوە، ئەگەر پێی فریو نەخۆی و وەک دەڵێی باوەشی پێدا نەکەی و لەسەر حیسابی قیامەت نەبێ، تەبیعیە و شتێکی ڕێگە پێدراوە، بەڵام ئەمە باسی کەسێک دەکەین کە کافرە و ئیهتیمامەکەی تەنها بە دنیایە. ئەوەی حیسابی بۆ ناکا قیامەتە تەنها سەرقاڵی خۆشیەکانی دنیایە بەو کەسە نابێ ئینسان فریو بخوا چونکە ئەو ئەگەر هەموو دنیاشی هەبێ متاع قلیل خۆشی و ڕابواردنێکی زۆر زۆر کەمە ئەگەر تەمەنی سەد ساڵ بێ ئێستا کەس ناگاتە سەد ساڵیش وایە ناگاتە ئەو یعنی یەک نیو سەعاتی ناو قەبر کە بە ناخۆشی لە دوای مردن بەڕێ دەکا ناگاتە چەند دەقەیەکی ناو قەبر ها نەک ئی دەشتی مەحشەر و ناو جەهەنەمێ و ئەوانە ها حەدیثە مەشهورەکەی هەمانە کە دەفەرمێ لە قیامەتێ کەسێکی بێ باوەڕ دێنن کە لە دنیادا خۆشترین ژیانی هەبووە بیەنە پێشچاوی خۆت لەو دنیایدا کێ خۆشترین ژیانی هەیە دەفەرموون یەک جار ئاوا دەیخەنە ناو جەهەنەمێ و دەیهێنەوە دەرێ چۆن مریشکی دەخەیە ناو ئاوێ و ها یەک جار دەیهێنیەوە دەرێ یەک جار دەیخەنە جەهەنەمێ و ڕێک دەیهێنەوە دەرێ خوای گەورە بۆ خۆی لێی دەپرسێ فڵانە کەس خۆشیت دیوە لە دنیادا دەڵێ لا واللە یا رب دەڵێ نا سوێن بە تۆ ئەی خوا قەت خۆشیم نەدیوە یعنی بە یەک جار چوونە جەهەنەم و هێنانە دەری هەرچی خۆشی هەیە لەبیری دەچێتەوە. بەعەکسیشەوە ها ئینسان ئەگەر ئیماندار بێ دەفەرمێ ئیماندارێکیش دێنن کە ژیانی دنیایی پڕ بووە لە ناخۆشی تەنها بەهەشتی پیشان دەدەن و ئەوە دەیهێننەوە دەرێ پرسیاری لێ دەکا فڵانە کەس قەت ناخۆشیت دیوە ئەویش سوێند دەخوا دەڵێ نا ئەی خوایە هیچ ناخۆشیەکم نەبینیوە یعنی بە چوونە بەهەشت و بە بینینی بەهەشت هەرچی ناخۆشی هەیە خوا لە بیرت دەباتەوە. بە عەکسیشەوە بۆ کەسی بێ باوەڕ بە چوونە جەهەنەمێک بە چرکەیەکی ناو جەهەنەمێ هەرچی خۆشیەکانت هەیە بەلا دەنرێ بۆیە خوا دەفەرمێ متاع ئاگاتان لێی بێ ئەوەی کافرەکان و بێ باوەڕەکان دەیکەن نابێ بتان خەڵەتێنێ و قیامەتتان لەبیر باتەوە ئەوەی وان متاع قلیل متاع ڕابواردنێکی کەم ثم مأواهم پاشان شوێنی مانەوەیان دۆزەخە وبئس المصیر وە خراپترین وبئس المهاد وە خراپترین میهاد بۆ خۆی یعنی یعنی بێشکە یعنی لانکە یعنی ئەو ئەو شوێنێک ئینسان تێیدا دەحەوێتەوە و ئیسراحەت دەکا بەڵام خوای گەورە لێرە وەکو تەعذیبێکی دەروونی بۆ کافرەکان بەکاری هێناوە دەنا لە ئەسڵدا میهاد بۆ شوێنێکی خۆشە بەڵام تۆ بتخەنە ئاگرن و بڵێن پرسیار لێ بکەن شوێنەکەت خۆشە؟ هێندەی کە ناڕەحەت دەبی وانە ئاوێکی لە کوڵیوت دەرخواردەن و پێت بڵێن ساردە ها لەو بابەتەیە خوای گەورە وبئس المهاد خراپترین شوێنی مانەوە و حەوانەوە بۆ ئەوان جەهەنەمە. ئەوجار خوا دەفەرمێ لكن الذين اتقوا بەڵام ئەوانەی کە خۆپارێز بوون، ئەوانەی خۆیان نەپاراستووە و تەنها ئیهتیمامیان بە دنیایە داوە، متاع قلیل، کەمێک ڕادەبوێرن، کەمێک خۆشی دەبینن، بەڵام دواتر بۆ کوێ دەچن؟ بۆ دۆزەخێ. لكن الذين اتقوا بەڵام ئەو کەسانەی اتقوا ربهم خۆپارێزیان کردووە لە فەرمانەکانی پەروەردگاریان، یعنی چی خۆپارێزیان کردووە؟ یعنی ئەمرەکانیان جێبەجێ کردووە، لای کەمی واجباتیان کردووە، لە نەهی و قەدەغەکراوەکان لای کەمی لە کەبائیر دوور کەوتونەتەوە. تەبعەن هەر کەسێک واجبات ها ئەو شتانەی کە پێیان دەگوترێ واجب فەرز لە دیندا بیانکا بەس فەرزەکان ها هیچ سوننەتێکیش نەکا و لە گوناهەکانیش تەنها کەبائیرەکان نەکەی چونکە کەس کەس نییە هیچ گوناهێکی هەر نەکا بەس کەبائیر گوناهە گەورەکان نەکەی خوای گەورە دەتخاتە ڕیزی متەقیەکانەوە. جا لكن الذين بەڵام ئەو کەسانەی اتقوا خۆپارێزیان کردووە خۆپارێزیان کردووە لە خوا ترسان بۆ اتقوا ی زۆر دەقیق نییە خۆپارێزی دەقیقترە بەڵام خۆپارێزیش دوو بەشە خۆپارێزی لە کەمتەرخەمی لە کردنی واجبات باشە خۆپارێزی لەوەی کە حەرام و گوناهە گەورەکان نەکەی هەر کەسێک خۆپارێزی کردبێت لە فەرمانی پەروەردگاری لهم بۆیان هەیە جنات چەندان باخ ئەوەی سەرێ پاداشتی ئەو کەسانە بوو کە هیجرەتیان کردبوو کە دەرکرابوون کە ئەزیەت درابوون کە شەڕیان کردبوو شەڕیان لەگەڵ کرابوو وایە ئەی گەر کەسێک هەر متەقی و لە خواترسێکی ئاسایی بێ ئەو دەچێتە کوێ؟ بێگومان مەسیر و ئەوەی ویش ئەنجامی ویش هەر لەگەڵ ئەوانەی پێشووە بۆ چونکە گوتم ئەگەر کەسەکە متەقی و ئیمانداری چاک بێ ئەگەر ئەو حاڵانەشی بەسەر نەهاتبن ئامادەیە مادام ئامادەیە خوای گەورە بەپێی ئامادەیی و نیەتی دڵەکەی خۆی بۆی دەکا. للذین لکن الذین اتقوا بەڵام ئەوانەی خۆپارێز بوون لە ئەمری پەروەردگاریان دیسان لهم جنات بۆ ئەوانیش هەیە چەندان باخ وایە ئەوجار تجری من تحتها الانهار وەکوی سەرێ دەڕوا بەژێر هەر باخێکدا چەندان ڕووبار ئەوجار خالدین فیها دەمێننەوە لەناو ئەو باخانەدا بەهەم بەنەمری و بەهەتا هەتایی وازحە ئەوجار کێ پێیان دەدا نزولا یعنی ئەوە میوانداریەکە پێشوازیەکە کێ لێیان دەکا لە کوێ لێیان دەکرێ لەلایەن خواوە ئەها زۆر جار لە دنیادا گە لە دنیاش هاگە دەستیە میوانداریەکی وایە ئەگەر کەسەکە جاری وایە بە شێوازێک میوانداریت دەکا سەیری ئەو جێگای دەکەی کە بۆت حازر کراوە سەر سوڕ دەمێنێ وایە سەیری ئەو خواردنەی دەکەی کە بۆت دادەندرێت و بۆت حازر دەکرێت تەعجوبت لی دەمێنێ ئەدی ئەگەر ئەو کەسەی پێشوازیت لێ دەکا خوا بێ دەبێت چۆن بێ یعنی ئەو کەسەی کە میوانداریەکەت دەکات ئەگەر خوا بێت و لە بەرامبەر ئەو ئیمان و تەقوایش بێ کە لە دنیادا بۆت کراوە یەکێک لە زاناکان لە مفەسیرینەکان دەفەرمێ کاتی خۆی لەگەڵ کۆمەڵێک لە تەڵەبەکانم چوینە وڵاتێکی لە وتێلێکی نازان پێنجە سێرەیە حەوتە سێرەیە چەندیە ئیستقبالیان کردین و شوێنیان بۆ داناین دەڵێ بە شێوازێک تەبان ئیستقبالیان کردین و پێشوازیان کردین هەمومان تووشی تعجب و سەرسامی بووین سەرەتا ینی شتی لەو بابەتەی لەو جۆرە پێشوازیەمان نەبینی بوو هەڵەبەکانم گوتیان ینی بە تعجب و سەرسامیەوە دەڵێ لێم پرسین تعجب و سەرسامیتان لەو لەو شێوە پێشوازی و میوانداریەی دێ یان بەڵێ یا شەخشی لەو بابەتەمان قەت نەدیوە جا دەفەرمێ وایەتەم بەسەردا خوێندنەوە فەرمووی ئەدی ئەوەی ئەگەر لێرە سەرتان سوڕما بێ کە ئەوە ڕێزی مرۆڤێکیە گرتوویەتی لە مرۆڤێکی وەک خۆی وایە ئامادەباشیە کە مرۆڤێک کردوویەتی بۆ مرۆڤێکی دیکە کە وەک خۆیەتی وایە ئەی ئەگەر خالق دروستکەر خوا بۆ عەبدی خۆی تەبعەن پێشوازی و شوێنی ئیستقبال و میوانداری ساز کات و ئامادەی کا دەبێ ئەو کاتە چۆن بێ؟ بێگومان تەبعەن ئەو کاتی ئەوەی کە دەگوترێ هیچ چاوێک نەیدیوە و هیچ گوێیەک نەبینیوە بەس ئەوەت بە مێشکی دادێ بۆیە دەفەرمێ خالدین فیها بە نەمری تێیدا دەمێننەوە. نزولا ئەوە میوانداری و پێشوازیەکە من عند الله لەلایەن خواوە لێیان دەکرێ وما عند الله ئەوەی لای خوایە ئاگاتان لێی بێ لەوەی کە کافرەکان پێیەوە سەرقاڵن ها لەوەی کە کافرەکان پێوە مەشغوڵن ئەوەی کە کافرەکان خۆشی لێ دەبین و هاتوچۆی پێ دەکەن لەسەر زەوی وما عند الله ئەوەی لای خوایە خەیڕون زۆر چاکترە لەوەی لە دنیادا لەگەڵ لەکن خەڵکی بێدین و بێباوەڕ هەیە بەڵام بۆچێ للأبرار بۆ ئەو کەسانەی کە چاکەکارن. لكن الذين اتقوا بەڵام ئەوانەی کە خۆپارێز بوون ربهم لە فەرمانی پەروەردگاریان لهم بۆیان ئامادەکراوە جنات چەندان باخ کە تجری دەڕوا من تحتها الأنهار بەژێریدا چەندان ڕووبار خالدین فیها دەمێننەوە بە نەمری تێیدا نزولا ئەوە پێشوازییەکە من عند الله لەلایەن خواوە لێیان دەکرێ وما عند اللە ئەوەی لای خوایە خیر زۆر چاکترە لەوەی لەکن کافرەکانە و کافرەکان لە دنیادا بەکاری دێنن بەڵام للأبرار بۆ چاکەکاران. ئەوجا خوا دەفەرمێ وإن من أهل الكتاب بێگومان بەشێک لە خاوەن کتێبەکان لمن کەسانێکن یؤمن بالله باوەڕدێنن بەخوا. ئێمە کە زۆر جار ذەمی ئەهلی کتاب دەکەین، ذەمی جوولەکە و نەسڕانیەکان دەکەین، نابێ زەمەکە گشتی بێ بڵێین هەرچی کاتی خۆی جوولەکە بوو بێ، نا. وإن من أهل الكتاب بێگومان لەناو خاوەن کتێبەکانیشدا کەسانێک هەن یؤمن بالله باوەڕ دێنن بەخوا وەکو ئێمە. وما أنزل إليكم و باوەڕ دێنن بەو پەیام و شەریعەت و قورئانەش کە نێردراوەتە خوارێ بۆ لای ئێوە. ئەوجار وما أنزل إليهم و ئیمان دێنن بەو پەیام و کتێبەش کە نێردراوەتە خوارێ بۆ لای ئەوان. ئەوجار هەر ئەوەندە نا، خاشعین للە، خاشع یەعنی ملکەچ و خۆ بەکەمزانیشن لە بەرامبەر خوادا. سیفەتێکی دیکەیان ئەوەیە لا یشترون نایگۆڕنەوە بآیات اللە نیشانەکانی خوا، لا یشترون بآیات اللە ثمنا قلیلا ناگۆڕنەوە نیشانە و بەڵگەکانی خوا لە بەرامبەر دەستکەوتێکی کەمدا، اولئک ئا ئەوانە لهم بۆیان ئامادە کراوە اجرهم پاداشتی خۆیان عند ربهم لەکن پەروەردگاریان. پاشان ان اللە خوا دەفەرمێ بێگومان خوا سریع الحساب زۆر خێرایە لە چی؟ لە لێپرسینەوەدا زۆر خێرایە لە لێپرسینەوەدا کە ئیبن عەباس و حەسەن دەفەرموون ئەو ئایەتە سەبارەت بە نەجاشی هاتۆتە خوارێ ها نەجاشی ئەوەی پادشای حەبەشەی بوو مسوڵمانان پێش هیجرەتە گەورەکە وەندوو جار کۆچیان کردبوو بۆ لای ئەو نەجاشیە. نەجاشی لە ئەسڵدا لەسەر چ دینێکی بووە؟ مەسیحی بووە، بەڵام مەسیحیەکی ڕاست، بەڵام پابەند بە ئینجیل وەک پادشایەکی دادپەروەر. جا جاری دووهەم کە 80 70 سەحابەیە دەچن، بتپەرستەکان وەفدێکی دەنێرن داوای لێ دەکەن کە ئەو کەسانیان ڕادەست کەنەوە، چونکە لە دینی باب و باپیرانیان هەڵگەڕاونەوە. عەلەساس نەجاشیش دێنێ تەوان بانگیان دەکا کە گەورەی سەحابەکان لەو کاتیدا جەعفەر بووە، جەعفەری کوڕی ئەبو تالیب، لەگەڵ قوڕەیشیەکان لە شوێنێکی دایان دەنیشێنێ بۆی هەریەکەیان قسەی خۆیان بکەن. کاتێک کە لە جەعفەری دەپرسێ ئێوە چیتان پێوە و دینەکەتان چییە، هەندێک ئایاتی بەسەردا دەخوێنێتەوە، یەکسەر تەوان لە دڵی خۆی ڕا ئیمان دێنێت و دەڵێن ئا فرمێسک بە چاویدا هاتووتە خوارێ لەگەڵ خوێندنەوەی ئایەتەکاندا. بۆیە بەڵام پادشای مەسیحیەکان بووە تەبەن نەیتوانی ئیمانەکەی خۆی ئاشکراکە بە هەر عوزرێک بوو بێ، بەڵام بۆتە ئیماندار. بۆیە دوای چەند مانگ کە وەفات دەکا پێغەمبەر صلی الله علیه وسلم کە دەبیستێت نەجاشی وەفاتی کردووە دەچێ تەوە نوێژی غایبی لەسەر دەکا و دوعای بۆ دەکا. نوێژکردنی پێغەمبەر صلی الله علیه وسلم لەسەری و لە چەند شوێنیش خوای گەورە قورئان لە قورئاندا ئیشارەتی پێکردووە بە ناڕاستەوخۆیی. یەکێک لەو ئایەتانەی کە باسی دەکا نەجاشیە، بەڵام دیسان حوکمەکە گشتی، یعنی هەر کەسێک پێشتر مەسیحی بووبێت یان جوولەکە بووبێت بەڵام دواتر. نەتیجەکەی ئەنجامەکەی ئیمان هێنان بووبێ، بە بێ گومانی خوای گەورە ڕابردووی دەسڕێتەوە و دەیخاتە ڕیزی ئیماندارانەوە. وان من اهل الکتاب بێگومان بەشێک لە خاوەن کتێبەکان لمن یومن باللە کەسانێکن بەڕاستی باوەڕ دێنن بە خوا وما انزل الیکم و بەو پەیامەش ئیمان دێنن کە بۆ ئێوە هاتووە وما انزل الیهم و باوەڕش بەو کتێبە دێنن کە بۆ ئەوانیش هاتووە بە یعنی ئیمانیان بە ئینجیلە ڕاستەکەی و بە کتێبە ڕاستەکەی خۆشیان هەیە. ئەوجار خاشعین للە خاشع ملکەچ و خۆ بەکەمزانن لە بەرامبەر خوادا تەکەبور نایانگرێ. ئەوجار ئامادەنین لا یشترون بآیات اللە ثمنا ناگۆڕنەوە نیشانەکانی خوا بە نرخێکی کەم کە ئەوکات بتپەرستەکانی مەککەی ئامادە بوون مەبلەغێکی زۆر پارەیان پێ بدەن بۆی موسڵمانەکانیان تەسلیم کەنەوە بەڵام لەبەرئەوەی دەزانی ئەوانە ئیماندارن و موسڵمانن و دینەکەیان ڕاستە بەتەنها چەند ئایەتێکیشی بەسەردا خوێندراوەتەوە گەیشتۆتە قەناعەت ئامادەنەبووە دەستکەوتی دنیایی وەرگرێ لە پێناوی فرۆشتنی ئیمانی خۆی یان فرۆشتنی کەسەکاندا بۆیە دەفەرمێت لا یشترون نافرۆشن ناگۆڕنەوە نیشانەکانی خوا لە بەرامبەر نرخێکی کەم اولئک ئا ئەوانە لهم اجرهم بۆیان هەیە پاداشتی خۆیان یعنی پاداشتی ئیمان و کردەوەکانی خۆیان عند ربهم لەکن پەروەردگاریان ان اللە سریع الحساب بێگومان خوای گەورە زۆر خێرایە لە لێپرسینەوە لێپرسینەوەی هەموو دروستکراوەکان لە قیامەتێ چەندی پێدەچێ تەنها دەفەرمون نیو سەعات یان نیوە ڕۆژێکی پێدەچێ چونکە نظامی دنیاە لەگەڵ قیامەتی جیاوازە ئەوە یەک و پاشان لەوێ خوا لێپرسینەوەی دەکە وایە زەمن بۆ خوایە بۆ ئێمەیە بۆ ئێمەیە خوا ئیشەکانی خوا پێویستیان بە زەمن و بەکات نییە ئەو جار کۆتا ئاەت خوا دەفەرمێ یا ئەیها الذین آمنوا ئەی ئەوانەی کە ئیمانتان هێناوە چی بکەن چوار شتمان داوا لێ دەکا کە هەر کەسێک ئەو چوار سیفەتانە لە خۆیدا بێنێتە جێ وەعدی پێدراوە خواسی بۆ بکا لعلکم تفلحون بە دڵنیاییەوە خوای گەورە سەرفرازت دەکا سەرفرازت دەکا یعنی چی؟ یعنی ناتخاتە جەهەنەمێ و دەتخاتە بەهەشتێ مفلح ئەو کەسەیە لە ئاگر ڕزگاری بووە خوای گەورە گەیاندویەتی بە بەهەشتی یا ایها الذین آمنوا ئەی ئەوانەی کە خۆتان بە ئیماندار دەزانن چی بکەن؟ اصبروا دان بە خۆتاندا بگرن دان بە خۆتدا بگرە لەسەر جێبەجێکردنی واجبات واجبات زەحمەتی تێدایە تێدا نییە بێگومان تێیدایە نوێژێکی بەیانی ئەگەر تۆ بزی لە خۆت نەکەی لە خەوی خۆش و لە جێگای فێنک یا لە جێگای گەرمدای جاری وا هەیە هاتنە دەری ئاسانە یا پێویستی بە خۆڕاگری هەیە ڕەمەزانە بە ڕۆژووی تینوت دەبێ و برسیت دەبێ گەر دان بە خۆت دانەگری وایە کەسێک زەکاتی دەدا و مەبلەغێکی زۆر پارەی دەردێنێ گەر پێ لە جەرگی خۆی نەنێ وازحە پێی نادرێ حەج ئێستاش کە بە سارە و تارەی دەچی ئەو هەموو مشەقەت و زەحمەتەی تێدایە ئەی جاران ئەگەر بە وەڵاخی ڕۆیشت بای و بە پێیان چووبای ها بۆیە هەموو ئەمرێکی خوا پێویستی بەوەی هەیە خۆڕاگر بی لەسەری تا بیکەی و پاشان ئەگەر گوناهت هاتە پێشێ زۆر جار نفسی ئینسانی حەزی لە گوناهە یا حەزی لێ نییە زۆرینەی گوناهەکان نفسی ئینسانی پێی خۆشە ها ئەگەر زاڵ نەبی بەسەر نفسی خۆتدا تۆبزی لە نفسی خۆت نەکەی پێ لە خۆت نەنەی بۆیە دان بە خۆتدا بگرە لەسەر ئەوەی کە فەرمانەکانی خوا جێبەجێکەی لەسەر ئەوەی کە گوناه نەکەی و لەسەر بەڵا و مصیبەت و تاقیکردنەوەکانیش کە دێنە پێشت و خوای گەورە پێت ئیمتیحان دەکا خۆڕاگر بە جا خۆڕاگری لە بەرامبەر ناخۆشیەکانیشدا هەر هەر دەبێ هەدبێ وایە بۆی نەڕوخێی و نائومێد نەبی ئەدی ئەگەر خوا بە خۆشیەکان تاقی کردیەوە هەر دەبێ خۆڕاگر بی لە خۆبایی نەبی تووشی عجب نەبی بە خۆتەوە نەنازی فەقیرێک پێویستی بە خۆڕاگریە بەهۆی فەقیری و پەنا بۆ حەرامی نەبا وایە ئەی دەوڵەمەندێک کە خوا زۆری پێدەدا بێگومان دەبێ ئاگای لە خۆ بوو بۆی تووشی لە خۆبایی بوون نەبێت و بە پارەکەی خۆی هەڵنەکێشێ بۆیە خۆ ئارامگر بن ئەدی وصابروا زۆر لێک دەچن وایە اصبروا وصابروا اصبروا یعنی خۆڕاگر بن وصابروا یعنی ئارامگریەکەتان زیاتر کەن لەوەی لە بەرامبەرتانە بە تایبەتی علەما دەفەرموون لە کاتی شەڕدا زۆر جار کە دوو جەنگاوەر ها کات خۆی بە تایبەتی شەڕ بە شمشێرێ بووە خۆ مەرج نییە هەر مسلمانەکە سابر بوو بێ وایە ئەو ئەوەی بەرامبەرەکەش حتمما هەر خۆی ڕاگرتووە نەویستوە بکوژرێت کە بە زۆری کەس چوونەتە بەرامبەر یەکتر یەکێکیان یەکێکی. هەر بە عەرزێدا داوە. جا جاری وا هەیە بەرامبەرەکە لەوانەیە کەسێک بێ لە تۆ سوورتر بێ لەسەر کوشتنی تۆ. وایە دەبێت چی بکەی؟ دەبێ هەوڵ دەی ئارامگریەکەی تۆ لە ئیوی زیاتر بێ. یان جاری وایە مصیبەتێکت ڕووبەڕوو دەبێتەوە، مصیبەتەکە زۆر سەختە، زۆر قورسە، وایە بە ئارامگریەکی کەم لەوانەت نەتوانی ڕووبەڕوو ببیەوە، وایە بەوەندە ئارامگریەی کە خوا پێی داوی بە فیتڕەت و بە سروش ناتوانی ڕووبەڕووی ببیەوە، دەبێت چی بکەی؟ دەبێت هەوڵ دەی سەبرەکەت، ئارامگریەکەت لە خۆتدا زیاد کەی، بەهێزی کەی. ئەها کات خۆی دەڵێن لە لوقمانی حەکیمیان پرسیوە، یعنی یعنی ئینسان چۆن دەتوانێت ببێتە کەسێکی ئازا یان بیبێەوە لە کەسی بەرامبەر؟ دەڵێ وەرە دەستت بخە ناو دەمم. تەوان دەستی هێناوەتە ناو دەمی خۆی، پەنجەی خۆشی خستۆتە ناو دەمیوی، تدی گازی لێ بگرە. تەوان هەردووکیان گازیان لە یەکتری گرتووە، تەوان هەر بێگومان ناڕەحەت بوون. دواتر لوقمان هەر خۆی ڕاگرتە ئەو هاواری کردووە، ها ودێتی ئەو ئازایەتە، ئەگەر یەک تۆزیکە تۆ هاوارت نەکرد من هاوارم دەکرد. بۆیە ها مصیبەتیش وایە، جاری وایە مصیبەتەکەت قورسە، ئەگەر سەبرەکەت چرکە و سەعاتێکی دیکە بێ لەوانەیە مصیبەتەکە نەمێنێ. لە شەڕ و شۆڕشدا بە هەمان شێوە جاری وا هەیە سەبرت هەیە، بەڵام دەبێت سەبرەکەی پێویستی یعنی کارەساتەکە یان بەرامبەرەکەت لە تۆ بەهێزترە، دەبێت سەبرەکەت زیاد بکەی. بۆیە دەفەرمی ئیس ئارام بگرن وصابروا، یعنی ئارامگریەکەتان لە خۆتاندا زیاد کەن، یا لە ئارامگریدا زاڵ بن بەسەر بەرامبەرەکەتاندا. پاشان ورابطوا، ورابطوا یعنی هەمیدە هەمیشە لە ئامادە باشیدا بن، لە ئامادە باشیدا بن بۆچی؟ بۆ ڕووبەڕووبوونەوەی دوژمنەکانتان. جا ئەگەر کاتەکە کاتی تەوان شەڕ بوو، ئامادەباشی بۆ شەڕ بەچی دەکرێت؟ بە چەک و ئەسلیحە و ئەو وەسائیلانەی کە بەرامبەرەکەت پێیەتی دەبێ هەوڵ دەی بەدەستی بێنی. لە دنیای ئیسلام مسلماناندا ئێستا کە زۆر جار ئەها بیانووی مسلمانان کە جیهاد ناکەن یا کە جیهادیان پێ ناکرێت دەڵێن چی؟ دەڵێن ئەو وەسائیلانەی وایە ئەو چەک و تەقەمەنی و هۆکاری شەڕانەی کە لە بەردەستی کافراندایە لە بەردەستی ئێمەدا نییە. بۆچی وایە؟ لەبەرئەوەی لە کاتی خۆیدا مسوڵمانان کەمتەرخەم بوون، دەنا ئەگەر چۆن کافرەکان و بێدینەکان لە کاتی خۆیدا خەمی ئەوەیان خواردووە چەک و ئەسلیحە و ئەو هەموو تۆپ و دەبابە و نازانم وەسائیلانە دروستکەن، مسوڵمانانیش دروستیان کردبایە ئێستا هەم مسوڵمانانیش سەلامەت دەبوون هەمیش کافران ها، چونکە مسوڵمان ئەگەر دەسەڵاتیشی هەبێ هێزیشی هەبێ بە ستەم خوێنی خەڵکی ناڕێژێ، بەس کە نەدبوو کە نەدبوو بێهێز بووی کەسی کافر مەبدەئی نییە، خۆشی سەلامەت نابێ شەڕێ دەکا و هەروەها تۆش بە دەستی سەلامەت نابێ. بۆیە ئامادەباشی بۆ جیهاد با کاتی جیهادیش نەبێ واجبە. ئەدی ئەگەر کاتەکە کاتی شەڕێ نەبوو ڕیبات مەرج نییە هەر ئەوە بێ. ئەگەر ها لە هێندێک سەردەمدا سەردەمی شەڕی فیکریە لەگەڵ مسلماناندا، ها وەختێک فیکرەی مارکسیەت، وەختێک ئەو مەسەلەی سروشت و دنیای بیری تەبیعیەت، مارکسیەت و لادینیەت، ئیلحاد و بێدینی ئەوەی ئێستا لە ئارادایە، دەبێت چی بکەیت؟ ئامادەباشی ئەوەیە کە تۆ لەو شتەدا خۆت بە قوت کەی، بۆی ئەگەر تووشی حیوار و گفتوگۆ بووی لەگەڵ کەسێکی بێ باوەڕدا بەشی کەسی بەرامبەرەکەت ئەوەت پێ بێ، یعنی وزەت پێ بێت یا توێشوت پێ بێت. بۆیە وەڕابطو یعنی هەمیشە لە ئامادە باشیدا بوون بۆ ڕووبوونەوەی دوژمنان. ئامادە باشی هەندێک جار بە قسەیە، هەندێک جار بە جەستەیە، هەندێک جار بە چەک و ئەسلیحەیە. چی پێویست بوو واجب بە مسوڵمانان، طبعا ناڵێ یەک بە تەنێ ها، ئەوانە هەمویان بە جەماعەت دەکرێن و خۆت لە ئامادە باشیدا بن. ئەوجار فەرمانی سێیەم واتقوا اللە، ئاگاشتان لە فەرمانەکانی خوا بێت، پارێزکاری لە فەرمانەکانی خواش بکەن، لعلکم تفلحون، بە ئومێدی ئەوەی ئێوە بەختەوەر و سەرفراز بن، لە ئاگر ڕزگارتان ببێ، بگەنە بەهەشتیش. چونکە ئەو ڕیباط و خۆ ئامادە کردنە بە تایبەتی ها حەدیثمان هەیە پێغەمبەر دەفەرمێ صلی الله علیه وسلم من مات ها ولم یغزو ولم يحدث نفسه مات ميتة جاهلية. ها ئەو کەسەی دەمرێ جیهادی نەکرد بێ، ئامادەش نەبێ جیهاد کە، یعنی خۆشی بۆ جیهاد ئامادە نەکردبێ، ئەگەر بمرێ بە نەفامی دەمرێ. یان لە قورئاندا ها خوا پێمان دەفەرمێ وأعدوا لهم. ئەوە ڕێک تەفسیری ئەوەیە ما استطعتم من قوة ئامادەکەن بۆ بێ باوەڕان ئەوەی لە تواناتاندا هەیە لە هێز. هێزەکە هێندێک جار عیلمە، هێندێک جار سەقافەت و فیکرە، هێندێک جار چەک و ئەسلیحەیە. خوای گەورە کە باسی منافقەکان دەکا، ها منافقەکان زۆر جار کە پێغەمبەر صلی الله علیه وسلم لە شەڕێکی دەهاتەوە دەیانگوت ئەی پێغەمبەری خوا ئێمەش بەتەما بووین بێین لەگەڵت بەڵام بەجێت هێشتین، بەڵام فڵان شتە نەیهێشت. خوا دەفەرمێ نا ولو أرادوا الخروج لأعدوا له عدة، ئەگەر بەتەمابان لەگەڵ تۆ هاتبانە جیهادێ دەبوا خۆیان ئامادەکەن. مەنتیق نییە ها ئێستا کەسێک بڵێ وەڵا ئەمیش موجاهیدم و ئەمیش ئامادەم خۆ بەکوشتدەم، بەڵام لە شوێنی خۆی هەر لە دڵی خۆشیدا قەراری نەدابێ. بە نمونە ئەگەر شەهادەت، ئەگەر شەڕکردن، بەرگریکردن، دیفاعکردن لە دین بێتە پێشێ دیفاعکە. وایە بە نمونە بڕیارت دابێ بە زمان دیفاع لە دین کەی، دەبێ چەکی قسەکردنت پێ بێ کە بریتیە لە عیلم و مەعریفەت و زانست و زانیاری. وایە لە هەر بوارێکدا بتەوێت خزمەت بە ئیسلام بکەی، کەی دەردەکەوێت کە ڕاست دەکەی؟ ئەو کاتێک کە هەوڵت دا و وەسائلەکانت بەردەست کردن بۆ خۆت. بۆیە ئەگەر کەسێک ئیماندار بێت ئەو سیفەتانە، یا ایها الذین آمنوا، ئەی ئەوانەی خۆتان بە ئیماندار دەزانن، ئەگەر وانین ئاوا بن، یعنی اصبروا، دان بە خۆتاندا بگرن، وەکو گوتم لەسەر واجبات جێبەجێکردن و تەرکی گوناه و هەر موسیبەتێک کە ڕووبەڕووتان دەبێتەوە. تەبەن سەبریش ئەوەیە ئینسان بێ ئەمری خوای نەکات و لە ئەمری خوای نەچێتە دەرێ. وصابروا، ئارامگریەکەتان زیاد کەن و محاولە بکەن لە ئارامگریدا بەسەر بەرامبەرەکەتاندا زاڵ بن. ئاوا ورابطوا، هەمیشە لە ئامادەباشیدا بن بۆ ڕووبەڕووبوونەوەی بێباوەڕان بە هەر شتێک کە بۆتان دەکرێ. واتقوا اللە، پارێزکاری لە فەرمانی خواش بکەن، ئەمر و فەرمانی خواش جێبەجێ کەن، لعلکم، بە دڵنیاییەوە ئێوە، تفلحون، سەرفراز دەبن و بەختەوەر دەبن. صلی الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.